لسر سنوری فرانسا چاوروانن بو درچون زوریان جنگ راوینان کچیلی رش تماشای درامای الهیبه پر لشر دکن دریاو شاخیان برین تاگش نئیرا موبایلکانیان شارج دکنوا بلام خویان شارج نابنوا تانگن اوبر ملی آرزویان بو بریتانیا دفره دوائین ویستگیا بلام سختری نیشن زوریان بسال دیره باونتوا هنده کشان شانسیان هبو بشویگ در چون رقیان لکامیره متمانی پیناکن دترسن لوبر اشکرابن کلیره بونو دیپورتیان بکنو اما افغانیا سفر برستی لی بریوا هنده برگو بوا کفیری کردی بوا ورائی لا ترکیا ایشم کرد لکوردی لکوردی کرمانجی بو لپیش ما یا کردی راف با ولری بو چمشامالی بو لگاوانی شد که لگاوانی شم کردی دوی آتیم با یونان ایتالیا بعدا آتیم با فرانسه آرندری با انگلیتر با چی پید مهم برای با انگلتر انگلیتر یک چیزی باشتر علی دخل که فرانسه و دام مولاکاتی من لافغانستان شرا لگل امریکا نتوانیم بجین اگر بمانه بجین حکومت بونی نیا نتوانین خلق بپارزین امریکا لیوه و بردوام شرا استا کمیک باشتر و لتلویزیون بینیو مانا چم دبی لیرهید؟ نزی که دو سال دبی با نتوانی بروی او بر؟ زور دارم بلام گیر دخوم و دیسان دگره ما بله دوی دو سال اوی که لافغانستان لپیناوی دا بجه تشت ما بستم شاینی او بو که ولاتی خودی با بجه بیالی چرا شایسته است ولی ای چون شاینی تی بلام هر ولاتی خو من هی خو منه ایره هرچن شاینیش بید هر دل نایوید دبی بگره نو افغانستان چه عرضوی کته یه؟ ارزو موایا که ناس نامه ایره ورگرین و بگرین و لای مالبات من لوی جیانی که نو دست بکین خواب که دولت بیانی کن لولاتی وک افغانستان و ایراخ و اوانه برون و خلکی او شنانه بخوین بریال لباری خوین او بدن لنه خوین دا شر نکن اینجا لیره چون خواردن تندازده که خواردن پیدا ده بیت بلام قرصه خلکی فرانسه بینین خواردنین دهن و ایوانانیش دهنن خلکی یره خلکی که باشن خراب نین پولیس کمی کشه هی لگل من بلام خلکه که زور باشن خواردنو جلو برگو هموش تک من ددنه بلام یره زور سرده وانی ها زور سرده چون که لنو درستانین لخیمه درده جین من سالو نیو یک دبه لخیمه دم دوخیان هنده خرابا کر خرابی و کاریتاس خیریان پیدا کن ام خانما لا بریتانیا و هاتوا و یارمتی کوچ بران تیدگم کدبه آگداری خومن بین پیشتر تلویزیونی دیکه هاتونو کوچبر پلاماریان داون ام گنجا مصری و یمنیانا دلن میدیا لولاتی اما آزاد نماون هر روی دا سلات سپیده کنو بروامان پیان نماوا بایا مصر من بزهش چون که لوه ایش دست نکوه اوانه زرم پیشه یکیان هبو لولات دوخیان باش بو استنا نیبی خوان اوی هی دیدن بازو کره کبره لمالی خویتی و هندگ زر ملچی خویتی کسی وک کره چی وایا بو اوه را پرین که اوه باز من بخنه سر خوی حکومت هر خریچی اوه یا کتون گل هیلک بکات لیره لأوروپا حکومت خریچی اوه یا گل آسوده بکات لمصر تواو با پیچوانه که من هیا حکومت ساوی او هولاتیانه دردهنه که لحیتی کم نبید بحاری عربی پیچون بو او بهاری عربیه خسارتی چی گوره بو لگلی عرب کوت هاتن گوتیان یکسانی و داد پروری دبی و هجاری نامینه کسی استا هجاری زیادی کردوا زاران لمصر سی چین هبون چینی نوراست و چینی هجار و چینی دولمن استا چینی نوراست نماوا یان هجاره یان دولمنده
هذا جاء ما أنجامي بهاري عربية؟ بلي أما برهمي بهاري عربية كسي هرباس يكساني ودات بروريد بودكان كسي باسي بروشي رخصاني هلي كار ناكن كار دس ناكوي أي يمني شاد شوانا؟ يمني شاد بوت يمني خمجين بلي لأنجامي دستيورداني ولاتاني ديكا أوشر ختاي بهاري عربية؟ دتواني دوابلي بلام دستيورداني ولاتاني كنداويش دوخي يمني خراب تركرد پین سال دوای جنگ و گمارو دوخی یمن زور خرابه. نزدیکی من جکلیرم، بلام دو سال ل فرانسا. دو سال ل فرانسا. پید دلم دو سال ل فرانسا دژیم، بلام واللهی دلی ده سال لیرم. ما بستم هیس نیه. خالشی ایره خالکی چی باشن؟ بلام لیره عرب و رولکانی ولاتی خوشمال ل فرانسا زور خرابن. آوان دزانن کوزبری تو قاتاخید، ایتر دت سوسن نوا. اما ولاتی خومنو کسکار من بزیهش، تا بین جانی چی خوشتر من هبی تو آینده من هبی. کسی رق من لم ولاته هست دوا. تو بوچی ل فرانسه نامنی و بوده به برای بریتانیا. لبر اوی فرانسه دیجی اسلام و منیج مسلمانم. اما قصه سروکی فرانسا بو او نمونه بالای بو همو فرانسی کن جا اگر سروکی دولت قصه واب کد دبه گلی فرانسا بلا چی؟ زور باشا تو همان قصه ده که لسه فرانسا؟ فرانسا؟ همان شد دلم بلام راستی که لیره مافی پنابریج نادنه کسی مصری هیچ بلگن همه یک من پین یک بی سلمانی چه اینو لچوی و هاتوین؟ صحيح ما فيش اي اوراق ايما كوزبرين كاتك او بلغنامش ندنت صند تواني ليره بجيو ايش بكيت ايو كارتوني بدستوي تشي على او كارتون نويجي لسدكاي ان شاء الله في بعض الاسباب اللي خلتنا نهاجر لاوروبا يعني مثلا احنا مصريين بنلجا عشان خاطر ما فيش شغل في مصر زوربي كرت لم يزكي شمان دفر داد بزن ليروا لقو كوزبراني ديكي هاوريان يجديد قرنوا اما دكاري دكن بو برينوا اما یک یک لوان دمه کلیره و خویل کامیره ده شهر توا دله پولیس زوزو ده منگره دشلت قصش بکه این سودی نیا که گویله ده گره چی ده گوره ام گنجا 3 ساله لم ویزگه شمن دفره لسر شقام ده خوه ازاری زوری چشتوا بلام دله پشیمان نیا ولا راست که امله 2005 رو نورو فاکر 2005 رو نورو فاکر دو سال آلمان هم و 3 سال نزدیک 3 سال لفرانسه هم باشه آه بولی رمای و 3 سالان والله راست که با دردی گویی دردی اروپا هم شهر روم نورو فاکر دو لعراق هات میرن و نه مقصدم بولی رمای ولا فرانسه والله لیرا لفرانسه هم ما بودم بوی زم اکمه دگر اقامه کم داده اقامه بگرم اقامه نده ولی رن ندنه نه والله اقامه مرد بو ندنه والله بجوره که سکان ما رفس می و یک دو جاریش ما ولی من کردو هر رفس خالقی هولی ری ونیا خالقی شقلاوی خالقی شقلاوی بره بیری چه دکه ایل کردستان زورت دو عرصه ساله بخوای و کو گفت ما کسکار هم کسش خوشتره کسکار عزیزتره کسکار باشتره ادی بوچ و کو خالقی هول دن داد درتی بچه او بری بوچی دتای لیره بمنیا با قرآن لکنم اروپا همونی که کت سل بریتانیا سل فرانسه و مهم اوی که حکمت زیری و شون البودیاری که اتو خوندو تلویل کردستان با خوای تا دوری چوارو آن آماده بخوندو چواری آماده پشیمان نی که هاتویه داره هاتویره با قرآن و کل راستی لب جیره جیان خوام و توقع جیان خوام ولی باش اروپا هم پی باشتر بود لبرای چون چل عراق بوم کری کاریم دکرت راستی گوتم با جیان کری کاریم دکرت گوتم گرما اروپای اروپا ل اروپا جیان چ خوش ببینم اقامه راستی که زوری نی حال خوام دل اوی اقامه بذم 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 براستی اروپا و خوش بود با خوای به نسبت داد نبو لروی امنیت و آن از بریم و کو هاوکاری آن برم تا رادیک باشه برم و کو لروی دکمینت و ورق اوراق و پاسپورت آخر آه آه بس اگر ابر یک استی کام کشته کنم بعد سه بیت برم لون من لیرم حاوله چیب کم لشونه چی داد بم سعیم زور بی روز کان کات کان لسر زادوشتم زور بی زاد کان کات کان جز زادی دخوم لسر زادش دنی آه لسر زادش دخوم زور لسر
برم زارو بار خلق بیرک دادی یارمت یک ما داتن راست یارمتیم دادا برم کوف یکشت یارمتی چی بسیت مانا داتن لیرانا لی دوش سرماش دا هاتو زستانا رخراوی کاریتاس لە شاری کاله یارمەتی مانەوەی کورتی کۆچبەران دەدات. بەڕێوەبەرەکەی دەڵێت ڕۆژانە کۆچبەران دێنە ئەمهۆڵە و چاو قاوە دەخۆنەوە و خۆیان کەمێک گەرم دەکەنەوە. هەموو ڕۆژێ پێشوازی لە 200 بۆ 400 کەس دەکەین. دوای نیوەڕۆیان دێن دادەنیشن و قاوەیەک دەخۆنەوە. وەکو دەزانین ئەوان لە نێو جەنگەڵدا دەژین. لەوێ کورسی و مێزی دانیشتنیان نییە بۆ نان خواردن. بۆیە دێنێرە بۆ ئەوەی ساتێک بە ئارامیدا بنیشن و پاتری مۆبایلەکانیان پڕ بکەنەوە. هەروە وایفایش بەکاردێنن بۆ ئەوەی لەگەڵ کەسوکاریان قسە بکەن. پێش سەرهەڵدانی کۆرۆنا چەند هاوبەشێکمان هەبوون لە بەریتانیاوە دەهاتن. کە پسپۆڕی چارەسەری دەرونین لە ڕێی هونەرەوە. هونەرەکەیان بەکاردێنە بۆ ئارامی دەرونی کۆچبەران. هەروە ئێمە وەرکشۆپی فێربوونی زمانی ئینگلیزی و فەڕەنسیمان هەیە لەگەڵ نیگارکێشان. ئەو نیگارانەی کۆچبەران دایانکێشن لێرە هەڵمانواسیون. هەروە ئەو نیگار و تابلۆیانە دەبینە پێشەنگاکان لە ناوچەی جیاواز و ناوەندە کولتوریەکان. بۆ ئەوەی نیشانی خەڵکی بدەین ژیانی کۆچبەران لە کالێ چۆنە. ڕێکخراوی کاریتاس لە فەرەنسا بەشە کۆمەڵایەتیەکەی کەنیسێ. بەهاکانمان وامان لێ دەکەن یارمەتی هەموو کەسێک بدەین بێگوێدان بە ئاین و بۆچوون و ڕەنگیان. ڕۆشی تراجیدیای ناوچەی کاڵێ ناچاری کردین 20 ساڵ لەمەوبەر دەست بکەین بە کارکردن بۆ کۆچبەران. Caritas to start to work with the refugees 20 years ago actually. بیست سال لەمەوبەر. ئێوە ڕۆژانە هاوکاری چەند کەس دەکەن؟ You are helping. It's really لەباری ژمارەکە دەتوانم بڵێم لە 20 ساڵی ڕابردوودا ژمارەی کۆچبەران لە کالێ لە نێوان 1500 بۆ 2000 کەس بووە. ئەو کاتی کۆچبەرانی سووریا هاتن ژمارەکە بەرز بووە و گەیشتە نزیکەی 10000 کەس. ئێستا نزیکەی 1000 بۆ 1500 کەس دەبن. زۆر باشە، 1000-1500 کەس. ئەی دەربارەی کۆرۆنا تاوەکو ئێستا چۆن کاری ئێوە و تیمەکەتانی سەخت کردووە؟ ئاستەنگی یەکەم ئەوە بوو ئەو کۆچبەرانە لە نێو خانوودا نەدەژیان. شوێنی مانەوەیان نەبوو و نییە. بە درێژایی ماوەی بڵاوبوونەوەی کۆرۆنا لەسەر شەقام و لە نێو دارستان ژیاوە. ئەم ڕۆژ بە هەمان شێوەیە. بۆ ئەوان هیچ جیاوازیەکی نییە. سەختە باسی مەترسی ڤایرۆسی کۆرۆنایان بۆ بکەین چونکە ئەوان دەڵێن هەرچێک ڕوو بدات ئێمە هەر لە دەرەوە دەژین. ئەوە ئاستەنگی سەرەکیە. جگە لەوەی سەرەتا کێشەمان لەگەڵ دابینکردنی ماسک هەبوو. ماسکی پێویستمان نەبوو بۆ ئەوەی دابەشی بکەین. دەبوایە چالاکیەکانی ناوەندەکەشمان ڕابگرین لەبەر مەترسی ڤایرۆسەکە چونکە کۆکردنەوەی 200 کەس لە شوێنێکدا مەترسیدار بوو. زۆر نیگەرانی کۆرۆنا نین چونکە ڕەوشی ژیانیان هەر خراپە. لە نەخۆشی دیکە دەترسن لەبەر سەرما و کەشوهەوای خراپ.
سپاس بۆ خودا زۆربەیان گەنج و تەندروستم. توشبووی زۆری کۆرۆنا لە نێو کۆچبەراندا تۆمار نەکراوە. هەندێک کەسەن ڕخنەتان لێدەگرن و دەڵێن بەو یارمەتیەی کە کاریتاس پێشکەشی کۆچبەرانی دەکات هانی کۆچبەرانی دیکەش دەدا کە بێنە ئێرە. تۆ وەڵام یان کاردانەوەت چیە بۆن قسەیە؟ ئەوانەی ئەو قسەیە دەکەن با بێن و سەیری ڕەوشی ژیانی ئەو کۆچبەرانە بکەن. ئێمە تەنیا دوانیوەڕۆیان دەرگایان بەڕوودا دەکەینەوە. تەواوی کاتەکانی دیکە لە دەرەوە دەژین، لە دەرەوە نان دەخۆن، دە ڕۆژ جارێک خۆیان دەشۆن. ژنان و منداڵانیش لە دەرەوە دەژین. ئەو خزمەتگوزاریە بچووکانی ئێمە پێشکەشیان دەکەین هاندەری هاتنی کۆچبەران نییە، بەڵکو ئەو بیرۆکەیە پاڵنەریانە کە لە بریتانیا دەتوانن نیشتەجێ ببن و بژین. کورد دەزانین زۆر دێن و بەکارێدا ڕەت دەبن. دەزانم تۆش ئەزموند لەگەڵیان هەیە. کۆچبەری کورد چی جیاوازە لە کۆچبەرانی دیکە؟ جیاوازەکە سووربوونیانە لەسەر گەیشتن بە بەریتانیا. دەتوانن لە نێو کوردانی دانیشتووی بەریتانیا شوێنی خۆیان بکەنەوە، بژین و کار بکەن. بۆ زۆربەیان ئەوە ڕاستە و بەدی دێت. کەمێکی دیکە ئەم گەنجە کوردە بەرەو بەریتانیا دەردەچێت. ئەندازیارە و کوردستانی بەجێشتۆ بۆ بەریتانیا بە مەرجی دەرنەخستنی دەموچاوی قسە دەکات. سەرەتای هاتنم بۆ ئەوەی کە بێمە تورکیای ماوەیەکی زۆر ڤیزەکەم بڕی زۆری پێچوو. ئەویش هەر ینی وەکو زۆرێکی تاڵانی تاڵانکردنی پارەیە بۆ خەڵکی، ینی کۆمەڵێک نزیکی دوومان گونی سێمانک کۆمەڵێک هەڵدەستن بۆی کە ڤیزەکەت بۆ وەردەگرن گوایە بە ناوی شتێکەوە پارێکی زۆر لێ وەردەگرن. ئەوە بۆ هەر یەکێک لە پەنابەران بۆ هەر یەکێک لەوانەیە ڕووی داوێ. بۆ من ئەو شتان بەسەر نهاتوە بە گوێرەوەیکە لانێ بەهۆی هاوکاری چەند کەسەیشکەوە. ڤیزەکەم بڕێدواوێ کە چوومە تورکیای بە پاسوینە تورکیای. لە تورکیا ماوەی دوو مانگونی و مامەوە هەر ڕۆژە و یەکێک ئەوەت بۆ دەکەم، ئەویان دەیگووت بۆ دەکەم. ینی کۆمەڵک درۆیەکی زۆر هەر قاچاقسیە و بە شێوازێک هەر کەسێک و بە شێوازێک دەتفرۆشێت دەتێنێ، ئەویان دەتفرۆشێت بۆی دیکەیان، ئەویان دەتفرۆشێت بۆی دیکەیان. ینی زۆرێک لە قاساغبەری ئەوەشیان هەر یەکە و ینی مامەڵەکردنە بە ژیانی تۆوە هەر یەکەیان بە زۆرێک هەمووشیان بەرەگەی هاتی دوای دوو مانگ دوای دوو مانگونی و لە ئیزمیر بووم. قرار بوو کە لەگەڵ کەسێک دارەکەوتم کە بمانهێنێ بە سەد سی گەڵە. بەڵام دوای ئەوەی کە ینی چاند ماوەیەکی زۆر ڕایگرتین هەر درۆ بوو، ئیدی لە ڕۆژێکیان بەهۆی کەسی شکەوە سواری یەختێکی فەلیان کردین، بردیانین بۆ جەنگەڵێکی لە جەنگەڵەکەی ماوەی سێ ڕۆژ و چوار شەو ماینەوە بەدەوام لەو جەنگەڵە بە پێ ڕۆشتووین. نزیکی 24 سەعات 25 سەعات بە پێ ڕۆشتووین لە هەموو جەنگەڵی. موی هەوراز ناخۆش حیلەمان لەگەڵ بوو، کەس کەسی ینی منداڵمان لەگەڵ بوو. دوای ئەوەی کە ئەومان بڕێ شەو هەبووە یعنی نان دێشکە ئاگری بکەینەوە سەرمایەکی زۆر زۆر هەبوو لەبەر ئەو سەرمارکە هەیەکێکمە کە ماوەتەوە. دوای ئەو ماوەیە چوارەم شەو سەریان خستین. خەرار بووکە یعنی ئەوەی کە بە ئێمە گوترا بوو ئەوە بکە 50 کەس زیاتر سەر ناکەوێت، بەڵام کە سەری یەختەکەی هەوتین زیاتر لە 60 کەس بوو. لە تووشیا سەریان خستین. دوای کە سەر کەوتین 60 کەس بە ناڕەحەتی زۆر زۆر کە جێگامان بوویەوە لەوێوە بەڕێکەوتین هەتاوەکو ینی لە ڕێگا نزیکی چوار شەو چوار ڕۆژ و پێنج شەومان پێچوو نەچوونێنان ڕاستەخۆ بۆ ئیتالیا بوو. ڕاستەخۆ بۆ ئیتالیا بوو بەڵام کەشێکی هەتا بڵێ ناخۆش وەزێکی هەتا بڵێ ناخۆش هەر ڕۆژ پێشێستا بوو نزیکی 14 ڕۆژ لە ئیتالیا ماینەوە هەفتەیەک شە لێرەم نزیکی 21 ڕۆژێک پێشێستا. ڕاستە بەڵێ هەفتەیەکە لێرە ژیان چۆن تێپەڕیوە تۆ ڕێت هەموو بڕی بەڵێ ئێرە چۆنە سەر سنووری فەرەنسا و بەر سەر سنووری فەرەنسا بۆ بەریتانیا ئەگەر ینی وەزێکی زۆر ناخۆشە ئەوەی کە سەرمایە بەتایبەتی ئەو بۆ گەنجێکی قورسە دەی بۆ خانەوادەیەک چۆن بێ. بەڵام وەکو هاوکارێکی زۆر زۆر لەلایەن بەلجیکا ینی خەڵکی بازیکە خێرخواست بەگشتی هاوکارێکی زۆری جلوبەرگ پێڵاو خواردنفەەنسا هەردووشی هەردووشی یارمەتیی زۆر باش پێشکەش دەکەن هەتا لە بەریتانیا شەو خەڵک دێ بۆ یارمەتی. ئێستا تو وا بەڕێوەی دەڕۆی چەند سەعاتێکی دیکە دەڕۆی دەچێ ئەو بەری بۆچی بەریتانیا هێندە گرنگە خەڵکی مەهر بۆ وێ دەچێت خۆی ئێرەش ئەوروپا وا
بلام خوی کردستان ایم است که یعنی که کردستان رادا که این لداس سیستمی اوج یعنی کتی دارین براسی لبره وی که هیچ امنیتی کم نیله وی زمان بخوام لعنه یعنی بله هر کسی که وسیر بی بلام من شاهده کم هی که لهم ولاتی یک تقدیری که برزیه تا دکی یعنی من اندازیاری کم لکردستان اگر جیانه کم باشه بی بسیار رو داره دکم اندازیاری بله اندازیارم دوای هم لوک من دو بونی کشور بلام هاتوم لیره است که آنات دمیوی به هوی ایشیه که وا به هوی ایشیه کی لواکی اوج یعنی کی وا پیک بیانم هایار متی خو خزانده بسیاری من دیسان بوش بریتانیا بوش بریتانیا لبرو لیره آلمانیا و فرانسه آنها یکم یه سرتاوی دهاتی کمتره یعنی اول که دتوانی لبریتانیا بدست بیان لیو بدست سینانی و دومیشیان به هوی کسکاری شو هند کسکار من لبریه راست لکردستان بیری چه دکه زورتر اون دهاتوی بیری دایکم بیری دایک دکه زور بیده زوربی کوچبران دیانوی لمبری دریا و بگنه او بر اوی بهشتو ایره درگای بهشتا چانسی درچون زور نیا هنده کشان برلوی بگن دمرن بلام حزی گشتنیان لطرسی نگشتنیان به هستره 25 ساله ام سنوره لنوان بریتانیا و فرانسا ده ده پارزره لو بری او کامیره چاودیری زوری لیا پولیسی دریا هیا هروه پولیسی پاراسن یا سپاش تنانه تندک جر هول داد سنور لوبر بپارزه. لیرالا فرانسا به همان شوی. لبیستو پنج سالی رابر دوده. به هوی رکوتنی دبلن. که لنوان ولعتانی اندامی کتی اروپا هبو. ام سنورانه به هوا بشید پارز را. بلام لیرالا بدوا. ام پاراستنه بر دوام نابد. دوای درچونی بریتانیا ل یکتی اروپا. جال لبیستو پنج سالی رابر دوده. با او همو پاراستنه که لنوان هر دو دولت ده هبو. لسر ام سنوره. چون ام دریا فراوانه. بیروکی خود در باز کردنی کوچبرانش لمس نوره با شوی فراوان بو دبه دوای برگزیت چی لبه یکیتی اوروپا و بریتانیا لیک جیابو نوا برگزیت با اوروپیکان روداوی کی گوریا بلام لیره لای کوچبران لفرانسا هیچ نگوراوا اوان تانگن اوبر اور لدوای خویان نادنوا موسیقی